سلام علیکم. وعلیکم السلام و رحمة اللە. مامۆستا گیان باشی؟ خوا سەلامەتت کا براکەم. وەڵایی پرسیارێکمە بۆ گەر زەحمەت فەرموو نەبێ. فەرموو. وەڵای زۆر جار لە مەلای دیکەوە دەبیستین لە کەناڵەکانەوە یان ڕاستەخۆ کە پرسیار لە مەلا دەکەین بەڵام تاکیدینە ئایا ژن و مێرد ژن و مێردی شەرعی دەستنوێژیان لێک دەشکێ کاتێک کە دەستیان بەرێک بکەوێ؟ بەڵێ تەواو بەڵێ پرسیارت هەبوو؟ بەڵێ ئەرێ وەڵا. بەڵێ برا گیان ڕەئی ڕاجح لە قسەی زانایان ئەوەیە کە ژن و مێرد دەستنوێژیان لە یەکتری ناشکێت ئیللا کە بە شەهوەت و ئارەزوو و حەزەوە نەبێت ئەگینا دەستنوێژ ناشکێت یەکێک نییە لە هەڵوەشێنەرەوەکانی دەستنوێژ بەڵێ لە مەزهەبی شافعیدا لە مەزهەبی شافعیدا یعنی دەست بەرێکەوتن بە یەکێک لە ڕێگەکانی مبتلاتی وضوء داندراوە بەڵام ڕاجح نییە ئەم پێچەوانەیە لەگەڵ حەدیثی پێغەمبەر صلی الله علیه وسلم لە چەند حەدیثێک هاتووە کە هەمووی دەلالەت دەکاتە سەر ئەوەی کە دەستنوێژ لە بینی ژن و مێردا ناشکێت بگرە نەک لەگەڵ ژن و مێردا لەگەڵ هەر ئافرەتێکی تر نەک دروست بێ دەستی لێ بدەیت بەڵام مەسەلەن لەگەڵ ئامۆ ژنێکتە خاڵۆ ژنێکتە یان کەسێکی ترە لە نەکاو دەستت بەری دەکەوێت یعنی خۆت مەبەستت نییە بەمە دەستنوێژ ناشکێت بۆ چونکە پێغەمبەر صلی الله علیه و سلم لە حەدیثێکا کە خێزانەکانی بۆمان دەگێڕێتەوە دەفەرموون، کان رسول اللە صلی اللە علیە وسلم یقبل بعض نسائه ثم یخرج الی الصلاة ولم یتوضا، جاری وا بۆ خێزانەکەی خۆی ماچیش کردووە ئینجا بۆ نوێژ ڕۆیشتووە و دەستنوێژیشی نەگرتۆتەوە، کاتێک کە پرسیاریان لێ کردووە فەرموویەتی من زۆر خۆم دەتوانم هەتا ماچیشی کردووە من زۆر دەتوانم دان بە خۆما بگرم یانی ئەمە ماچکردنێک کە زۆر لە دەست بەریەککەوتنێک جاری وایە کێشە لە بەینی ژن و مێردێکا ڕووی داوە لەبەر ئەوەی کە سەرما بووە و ئافرەتەکە کەمتەرخەم بوو و دەستی بەر دەستی مێردەکەی کەوتووە و دەستنوێژی شکاوە ئامادە بووە شەڕی لەگەڵا بکات توێتی دەستنوێژ شکاندم من ناتوانم دەستنوێژ بگرمەوە دەی برا خۆشەویستەکانم خوشکانی ئازیز ئەگەر تۆ لە حەدیثی پێغەمبەر صلی الله علیه وسلم دەگەڕێیت ئایا لەم مەسەلەیە بۆ دێگلا بکاتەوە وەڵاهی لە حەدیثا ناشکێت پێغەمبەر صلی اللە علیە وسلم خۆی شەو لە شەو نوێژا بووە کاتێک کە دایکمان عائشە دەگێڕێتەوە دەفەرمێ کاتێک ژوورەکەمان بچووک بوو کاتێک کە پێغەمبەر صلی اللە علیە وسلم بۆ سوجدە دەڕۆیشت جێگەی سوجدەی نەدەبووە بەدەست بەدەست قاچەکانی منی پاڵ پێوە دەنا و جێگەی سوجدەی دەکردەوە و هەر عائشە ڕەزای خوا لێ بێ دەفەرمێ شەوێکیان پێغەمبەر صلی اللە علیه وسلم لەسەر جێگەکەی خۆی نەمابوو من شەو تاریک بوو دەستم گێڕا بزانم لە کوێ وەختێک دەستم بەر وەکو بڵێی پاژنەپێی پێغەمبەر کەوت صلی الله علیه و سلم کە لە سوجدەدا بوو پەنجە قازەکانی هەردووکی ئەوا لێ کردبوو پێغەمبەر صلی الله علیه و سلم سەرزەرشی نەکرد بڵێن دەست نوێژەکە شکاندم بۆیە ڕاجح ئەوەیە کە حتا ئایەتی ئەو لامەستم النساء لە قورئانا کە هاتووە لە قورئانا کە بێین لە وشەی لەمس بگەڕێین لەمس لە قورئانا بە واتای جیماع هاتووە بە واتای دەست بەرکەوتن نەهاتووە چونکە کاتێک مەڕیەم چی دەفەرموو دەیفەرموو ولم أنى يكون لي ولد ولم يمسسني بشر چۆن من مناڵم دەبێت لە کاتێکدا کەس دەستی لێ نەداوم دەست لێدان لە قورئانا بۆ دەست لێدانی ئاسایی ناتوە بەڵکو بۆ باسی جیماع هاتووە والله اعلم.